نبوو بەتاوی بۆ ملەتی فارس قەسی تەوهین فقط ئەو حەزی کردە ئەو حسەی خۆی بۆ شێوازە زمانی خۆی من فارسی نازانم ئێمە لە ئێرانە فارسیمان خۆاندەوە فارسیش ئەزانین و زمانێکی شیرینی چێ لە ئێمە تەوهینیشی پێ ناکەین بەڵام ئێمە زمانی زگماکی و دایکی خۆمان لە لامان زۆر گرنگە و هیوادارم بتوانین زمانێکی یەکگردووی ملی بۆ کورد دروست بکەین. ئیتر ئەو شغلیسانە بەوە نەیانهێشتۆ کارێکیان کرد پاڵەوان ئەبوو هیوا حەسی هەڵخڕا و فرەم کردووە هیوادارم ئیتر هەر گەنجێکی کورد لە کرماشان هەڵەسێ هەر ئەو شێرە نەڵێ ئامە بەڵێ ئێستا منەی خوێنمەوە گشتی خۆم کرماشانی فارسی نێزانم و زوان کوردی قەزاد و گیانم خۆم کرماشانی ئەسیرە داوم شاهینە تیژباڵە کوێی پەڕاوم خۆم کرماشانی ساسانی و مادم و عشق شیرین وەی مەلکە شادم خۆم کرماشانی برای پاڵپشتم دشمن ڕمنە شەماڵەی مشتم خۆم کرماشانی عاشق وەڕاوم شکارچیەکەی دەشتی زەهاوم خۆم کرماشانی شەهید پەروەرم عشق ئازادی هاتە ناو سەرم خۆم کرماشانی لای چەمچەماڵم نەتەوەی کاوە نەتەوەی زاڵم خۆم کرماشانی ئیلە کەڵهڕم سینەی دشمنم جوور شیر هەڵدڕم خۆم کرماشانی لای بیستوینم خوینە کەیخسرە و هاتە ناو خوینم خۆم کرماشانی بیخەل و خەشم و تاڵان بریاز هەم ماف هەم بەشم خۆم کرماشانی خۆم پارتیزانم گیانم پیشکەشکەم بۆ کوردستانم خۆم کرماشانی فارسی نێزانم ڕوڵەی داوەتخان یار مەمەدخانم خۆم کرماشانی ئارام یەنیشم تا ڕوژی هەسەن هە کوردی ویشم خۆم کرماشانی هونەرپەروەرم کرماشان عشق و جوو تاجە سەرم خۆم کرماشانی تایفە و سوورانم زەنگنە و جومید لەک و گورانم خۆم کرماشانی دیدەن یەنیشم خاکە ئەهریمەن و تورەکیشم خۆم کرماشانی مانی مەسلەکم کوردە ئەسیلم هەورامی و لەکم خۆم کرماشانی دەروون پڕزامم بەرای پاڵپشتە سنە و ئیلامم خۆم کرماشانی نەتەوەی مادم عاشقە سەردەشت هەم مەهابادم خۆم کرماشانی مهرپەرستم لە بادەی شوڕشم من مەستم خۆم کرماشانی دین خاکم لە ئەهریمەن و زەهار بیباکم خۆم کرماشانی ئەمیخ ئەندیشم ڕاد گیان مەیەم تاچوو لە پێشم خۆم کرماشانی تەمیلە ژەنم ریشەی دیکتاتور خۆم لە بیرکەنم خۆم کرماشانی هەم پاڵەوانم عاشقە کوردم فارسی نێزانم خۆم کرماشانی بیشیلە و پیلە لولوبی و گوتی ئەسڵە ئەسیلە خۆم کرماشانی خەڵەم زەڕینم هەندارە نیکە ئامانجە دینم خۆم کرماشانی هەم ئاشتی خوازم گفتارە نیکە ڕاز و نیازم خۆم کرماشانی دنیا و کامم کردارە نیکە ئیدە و مەرامم خۆم کرماشانی ماوان پڕاوە گڕی بیعاگرت با پیرم کاوە خۆم کرماشانی سرم یەکەم شوور نژادە گیوم هەم بەهرامم دەستەکانە خۆش بێ هەر بژی سەرکەوتوو بن هەر بژین وەڵا بەو حسابە بێ من